ئێمە لە قۆناخی شانزەی خولی یانە پاڵەوانەکاندان و دوو پرسیار لێرەدا زۆر گرنگە. ئایا لە ساڵی داهاتوودا یاسای گۆڵی یاریگای دەرەوە دەمێنێت؟ هەروەها دەکرێت لە قۆناخی کۆمەڵەکانی وەرزی داهاتوودا شەش یانەی ئینگلیزی لە قۆناخی کۆمەڵەکاندا پێکەوە ببینین؟ لە کارە هاوبەشەکانی کەناڵی فالکۆن و پەجی چێنەر عەبدولقادر دەینەوە خزمەتتان و تیایدا وەڵامی ئەو دوو پرسیارە ئەدەینەوە. لە یاسا و ڕێنمایەکانی یەکێتی تۆپی پێی ئەوروپا کە بۆ ئەم وەرزە و دوو وەرزی داهاتوو کاری پێدەکرێت یاسای گۆڵی یاریگای دەرەوە ماوە بۆ ڕوونکردنەوەی زیاتر لەسەر ئەم یاسایە. ئەگەر ئێمە سەی لاپەڕە بیست بکەین لە یاساکانی چێتی تۆپی پێی ئەوروپا، تیایدا هاتووە باسی ئەم یاسایە دەکاڵێ گەر لە دوویانە لە قۆناغی شانزە و لە قۆناغەکانی دواترا ڕوبەڕووی یەکتر ببنەوە چوار ئیحتیمالەت هەیە بۆ سەرکەوتن یەکیشان. ئەوانیش ئەنجامی یاری نێوانیان، کۆی گشتی گۆڵەکانی نێوانیان، ئەو تیپەی لە دەرەوەی یاریگای خۆی گۆڵی زیاتری کردووە ئەگەر لەمانەدا هەموو یەکسامون ئەچێتە کاتی زیادکرا و پاشان لێدانی یەکلاکەرەوە. هەر بۆ ڕوونکردنەوەی زیاتر ئەگەر ئێمە یاریەک بە نمونە وەرگین لە یاری نێوان ڕۆما و پۆرتۆ کە دوو گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە بەرژەوەندی یانەی ڕۆما کۆتایی هات، ئەگەر وای داینین لە یاری دووەمدا یانەی پۆرتۆ بە گۆڵێکی بێ وەڵام سەرکەوتن بەدەست دێنێ، بە پێی یاساکانی یوفا ئێمە سەیریکەین لە یاری نێوان هەردووکیاندا هەردووکیان خاوەنی یەک بردنەوەن، کۆی گشتی گۆڵەکان هەردووکیان دوو گۆڵیان کردو و دوو گۆڵیان لێکراوە. بەڵام کە سەیری یاسای گۆڵی یاریگای دەرەوەکەین ئەبینین یانەی پۆرتۆ یەک گۆڵی لە دەرەوەی یاریگای خۆی کردووە، بەڵام یانەی ڕۆما هیچ گۆڵێکی لە دەرەوەی یاریگای خۆی نەکردو و بەو شێوەیە یانەی پۆرتۆ سەردەکەوێت بۆ قۆناغی داهاتوو. ئەگەر هاتوو لەو یاریەدا بۆ نمونە ئەو یاریەش هەردوو بە یەک کۆتایی بەهاتایە، ئەگەر هەر دوو بە یەک کۆتایی بێ ئەوە لەوەشدا یەکسان نبن لە یاسای گۆڵی یاریگای دەرەوەش یەکسان نبن، ئەچێتە کاتی زیادکرا و پاشان دەچێتە لێدانی یەکلاکەرەوە. پرسیاری دووەمیان ئەوەیە کە ئایا دەکرێت لە وەرزی داهاتوودا شەش یانەی ئینگلیزی پێکەوە لە قۆناغی کۆمەڵەکانی خولی یانە پاڵەوانەکان ببینین؟ بۆ وەڵامی ئەم پرسیارە دەگەڕێنەوە دیسان بۆ یاسا و ڕێساکانی یەکێتی تۆپی ئەوروپا کە تایبەت بە سێ وەرزی خولی یانە پاڵەوانەکان. ئەم وەرزە و دوو وەرزی داهاتوو تیایدا زۆر بەڕوون و ئاشکرا باز لەوە دەکا هەر یەکە لە خولی ئیسپانی، ئینگلیزی، ئەڵمانی، ئیتاڵی ئەم چوار خولە بە چوار یانە بەشداری قۆناغی کۆمەڵەکان دەکەن. لێرەدا ئەگەر سەیرکەین ئەم چواریانەی ڕاستەوخۆ دەگەنە قۆناغی کۆمەڵەکان، بەڵام ئەگەر هاتوو هەر جیانەیەک لە دەرەوەی ئەم چواریانەیە لەم خولانەدا ئەوروپا لیگ یا چامپیۆنز لیگی بەدەست هێنا، ڕاستەوخۆ ئەوانی سەر دەکەون بۆ قۆناغی کۆمەڵەکان. لێرەدا سێ خاڵ زۆر گرنگە. یەکەمیانەوەی ئەگەر یانەیەک وەکو بۆ نمونە ریال مەدیدی وەرزی ڕابردوو کە سێمی خولەکەی بوو، سێمی لالیگا بوو، چامپیۆنز لیگیشی بردەوە، ڕاستەوخۆ سەرکەو بۆ خولی یانە پاڵەوانەکان لەگەڵ سەیانەکەی تری هاوڕێیدا و هیچ کێشەیەکی نەبوو. بەڵام ئەگەر هاتوو یانەیەک بۆ نمونە یانەی مانچستەر یان یانەی چەلسی وەرگرین، ئەگەر هاتوو لە دەرەوەی چواریانەکەی یەکەمی ڕیزبەندی بوون و بۆ نمونە یانەی مانچستەر یونایتد یانە پاڵەوانەکانی بردەوە لەم وەرزەدا، وەرزی داهاتوو لەگەڵ چواریانەکەی تردا ڕاستەوخۆ سەرەکەوێت بۆ قۆناغی کۆمەڵەکانی خولی یانە پاڵەوانەکان. واتە پێنج یانە ئینگلیزی لەو حاڵەتەدا بەشداری قۆناغی کۆمەڵەکانەکەن. بەڵام پرسیاری سێمیان ئەوەیە، ئایا دەکرێت ئەگەر بۆ نمونە دوو یانە لە دەرەوەی چواریانەکەی پێشەوەی ڕیزبەندی ئەوروپا لیگ و چامپیۆنز لیگیشیان لە یەک خولدا بردەوە، ئایا دەکرێت شەش یانە بەیەکەوە بگەنە قۆناغی کۆمەڵەکانی خولی یانە پاڵەوانەکان؟ لێرەدا یەکێتی تۆپی ئەوروپا لە وەڵامی ئەمەدا دەڵێ لە هەموو خولەکاندا لە چوار خولە بەهێزەکەی ئەوروپادا لە پێنج یانە زیاتر بۆیان نییە بەشداری قۆناغی کۆمەڵەکان بکەن. لەم حاڵەتەدا ئەو یانەی کە چامپیۆنز لیگی بردۆتەوە، ئەو یانەی کە ئەوروپا لیگی بردۆتەوە، ڕاستەوخۆ سەردەکەون بۆ قۆناغی کۆمەڵەکان ئەگەر لە دەرەوەی تۆپ فۆریش بن. لەم حاڵەتەدا لە چوار یانەکەی پێشەوەی ڕیزبەندی خولی ئینگلیزی ئەگەر وەرگرین بۆ نمونە، سیانیان ڕاستەوخۆ سەردەکەون. لەگەڵ ئەو دویانەی تریش ئەو کاتە دەبنە پێنج یانە و بەشدار نوێنەری وڵاتەکەیان دەبن لە وەرزی داهاتووی خولی یانە پاڵەوانەکان ئەگەر ڕوو بدات. سوپاس بۆ ئێوە لە کاتمان گرتن.